خاڵە قادر جان زۆر بەخێرێی. ئەوە لە خزمەت مامۆستا قالە غەریبی خۆشەویست داین، ئەوڕۆ بەسەری کردوینەوە میوانمان بۆ لە خزمەتی داین، داوە قەرار حەیرانێک شتێکمان بۆ بڵێ. فەرموو خاڵە جان. ئەوە بە خۆشی جەنابت بە ئاخری پیرەوە حەیرانێکت بۆ ئەڵێم ئەمان من دەنگی جارانم نەماوە. ڕاست فەرموو خاڵە. لەنا وەختی خۆی وەسادی حەیران برای خۆت بوو. وەڵا ئێستاش هەر وایە خاڵە جان، بژی. من دلێ ئەوە دەرێ برا لە زرکانی لەو دەکانی لەی لە بەدەرێ، ئەوە بۆ بەدراوێ زێڕ بە لەگەنێ، ئەوە چ بم خۆشی چ حەیانم نییە، ئەوڕۆکە نازار حەیرانی ماڵوێرانم بە ماڵی دنیا نادەنێ، ئای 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 نادەنێ. ئەوە دەرێ برادە برادەرینە، ئەوە بریا خەریجە زێن و باجە زێنی دووماچان بام، ئەوە لە لەبکە شۆڕی پشدەریان، ئەوە لە کۆنگرە لە گبەی لە کەرکوکیان، ئەوە لە شەدە بەزەری لە بانەیان، ئەوە لە کۆچکە بەزەری لە مەنگوڕان، ئەوە لە شل و ملی مەکوریان، لە قەمتەرە لە برا نەماوم بۆ نازک حەیران. ئەوە دەڵێ ماڵ وێرانە توو خەم مەخۆ کار بە خەمان پێک نایە، ئەمن سنگێکە خۆمت بۆ دەکەمەوە، بە دۆشەگە بە پەفوورە بە چینیە بە قەنەفرە بە کەپرۆکە، ئەمانەم و ڕۆژە ئێستا بە سەفر و نەرم نەرم خاوێر خاوێر وەرە دەزێ و ئای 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 مەم کۆڵانم بگێڕەوە. ئەوە کیژ گازی دەکرمێ هەتی و ماڵ وێرانە تو، ئەوە سبەینێ سوارانم بۆ سوارکەوە تفەنگچانم ئەوە بۆ دەوە دەسانێ. ئەتوو نە دەکون نەماوم بۆ سمێرێ کاک بایزی تەشک و داوێن حاجی حوسێنی، ئەوە نەماوم لەبەر نازان، نەماوم لەبەر قەمزان، نەماوم لەبەر پەرەنگی گوارێ ڕەوشەلەی دەبێ لە شەدانێ. ئەوە دەڵێ لان مردن و گەلێ گەلێ پێ خۆشترە نەوەکو بۆم بێنەوە خەبەری ئای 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 یار بە شوودانێ ئامن ئەوە دەڵێ ماڵ وێرانە و ڕۆکە سەجاران، ئەوە لە بەرنێ تۆ بە من مێنێتەوە بە گوڵی دەگوڵە هێرۆیە، ئەوە لەبەر چاوی ڕەژەسمەرە دەمرم، ڕۆژ تا ئێوارە مەشق دەکاتەوە لە بن قاشی عەبرۆیە. ئەوە برینێکم کەوتۆتەوە دەروون و دەروونخانە، نە بە بایە شەماڵ دەکوژێتەوە، نە بە یاشبی لە پیرە بارانە. ئەوە لەبەر چاوی ڕەژەسمەرە دەمرم ڕۆژ تا ئێوارێ. ئەوە فرمێسک دێنە خوارەی هاوار ئای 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 کاروان کاروانە و تۆ تەیارەیە من بۆم با دەستم لێ دەنێ بادم با من لێرانە گیر نابم تاکۆ نەچمەوە بەغدا خۆزگەم بە گوڵ و گوارەکە شەو تا ڕۆژ بوو لە گەردن خەم ناشی چەنە ناخۆشە سەد خۆزگەم کە بە مردن چاو لە ئەستێرەی گەشە کوڵمەت گوڵی وەنەوشە خۆ من کفرێکم نەکرد دمم لە کۆڵمە دەخشە. هەر بژی مامە خادر جان، هەر بژی یاخدا. دەست خۆش، دەست خۆش خاڵە خادر. هەر بە زیاد بێ، ئەوەش هەر باشە خاڵە جان. ئەوە با. نەخۆشی و وانە ئەوە بیڵێی بەڕاستی بژی پایەدار بی ئیشەڵا خاڵە ژیر.